لەلایەن ئۆپۆزیسیۆنەوە من بە کارێکی باشی نازانم بە تایبەتی لە کاتێکا کە ئێمە گفتوگۆ ئەەکەین لەسەر یاسایەک کە دەستەیەکی نیشتیمانیە ئەم دەستە نیشتیمانیە پێویستە هەمووان دەنگ و ڕەنگی خۆمانمان هەبێتیایە و جۆرێک لە تەوافقی نیشتیمانی دروست بێ هاتنە ژوورەوەی ئەو بەڕێزانە بۆ ناوهۆڵی پەرلەمان دەستپێکی بڵین خاڵی وەرچەرخانە بەرەو بە مؤسسات کردن بەرەو بە گەڕان بە شوێن خاڵی هاوبەشە و بە تایبەتی ڕێگرتنی دیالۆگە بۆ چارەسەرکردنی کێشەکان ئەوەی جێگەی سەرنج و تێڕامانە لایەنی ئۆپۆزیسیۆن لەلایەک هاواری بە گژداچوونەوەی گەندەڵی دەکات لەلایەکیش بایکۆتی دانیشتنەکانی نێو هۆڵی پەرلەمان دەکات کە بەشێک لە مادە و برگەکانی ئەو پرۆژە یاسای ئەو دانیشتنە پەیوەستە بە بنەبەرکردنی گەندەڵی لە هەر گۆشەنیگایەکەوە بڕوانرێت لایەنی ئۆپۆزیسیۆن نیشاندەری وێنەیەک نییە کە گزارش لە چاکسازی بکات بۆیە بایکۆتی دانیشتنەکانی نێو پەرلەمان نە پەنتایی ئازادەکان فراوانتر دەکات نە چاکسازی و بە گژداچوونەوەی گەندەڵی دەگەێنێتە ئاکامێ کوردستان حەسەن کوردستان تیڤی هەولێر